ده پرسیاری دیگه دست پیدا کنه و خیلی که دنگ مرده ورده ده نوسته براستی حزم لونه ویدیو کن زوری پیپسه بلان براستیش ضروره که ایم قصه لسر وشتانه بکنه و فیری وشتانه بین In welchen Fällen müssen Sie blinken? Blinken و تا اماجه پی کردن اشارت پی کردن دلیل کمانه حالت دایو ده بی اشارت پی بکن Vor dem wieder einordnen nach dem Überholen لدوائی درچون کاتی که ایمه در معنی بین و سرشوینی خومن بلا راست ایمه که در معنی درچین اشارتی چپ پیدا کن درچونه کمان دکن اشارتی راست پیدا کن و دگرین و زیخ این آتنی پیدا لن که دگرین و سری خومن فور دیم اوسشیغن اوسشیغن حتا و او شیه کی سرنز راکیشا چوم ایبهولن او دا چوم فبای فاغن در لی پیش اوسشیغن پیش درچون حت نداره لا سایدی خومن بو درچون بلا راستا او دا تسوم فبای فاغن یعن که تکیم دا منوی لا شتک تیه پارین بلا هم اوس شیغن منوی ویا که من لسایدی خومن دی نداره و ساید دا گورن بایم فلسن اینه ابکنیکندم فورفات شتراس این گراده ریختونگ اوش پیویز با سکرینشات لپسیاره کنده ده گینه من دیسان اماجی پیده کمو که مقصد لیره چیه اب کنی کندم فو فات شتراسه بو شویه ایو رگه ایکی سرکی تانه ایکا خوارده بیتاوا او پیدالن اب کنی کنه او خوار بونه ویا لبرم بری شوا رگه هیا او نبی اون ده پام بیت بری که او فو فات شتراسه نیه ل برانبر شو لچپی شو تا بهر لایک خوار بیتا و لیر رگا هی لیر رگا هی بلام با لیر اما تابلو یکی اماجه من هی که دلی ما فی درچون به ایمه او تابلو زردکه که دگه اینیو دی بینین ایوه دارم دلی ایمه لیر دروین با ایم فلاسن اینه ابکنیکن فوفات شتغاسه این گراده ریختونگ کاتی که ایمه لیره ده من هوی راسته و خوب روین لیره ایمه راسته و خود روین پیویست من به اماجه نیه یعنی او حالته که لیره اماجه پی کرده با ایم فلاسن اینه اب کنیکندن فا فات شتراسه این گراده ریختونگ راسته و خوب بلام اگه ایمه لیره بین بلام ایره بش من هوی دیسن او فا فات شتراسه بجه بیلین بلام من هوی برو چه بروین لیره دا ایمه دا به اماجه پیب کین که واته لیره دا چون کتویه تی این گراده ریختونگ واته راست و راست لیره دا ایمه بلینکن یعنی اماجه من پیویز نیا سری دواته زی فاغن این لنگزامه فات سویگ و سایتی که هیدی دی دا هجون اوف اینه لندشتراسه واته لجاده که فرع جاده نیو دی هاتو نیو شهروشت جاده فرع اوتوبان نه Wie können Sie schnelleren Fahrzeugen das Überholen ermöglichen? Er wird schon der Tönen, ich sage, ob den Bus sehr an die Kessere erzählen, ich sage, der Tönen, denn der Sehre ist auch Hedia. So, wenn Sehre keine Hedia darüber sind, muss ich gleich hier, macht er Bua, Chrab Bua, Peki, Kautua, immer der Tönen, na Tönen, Tönen, Tönen. Der Tönen, ممکن دکن ایمیگلیش نوات ممکن کردن چون درچون با سیرکانی پرسرتن ممکن دکن Durch Ausweichen, Ausweichen, was er خوار بونه و سکنشاد ناکه من دیزار باسم کردو Ausweichen, was er خوار بونه و قوس گرتن Auf den Parkstreifen, اگر اما Parkstreifen, was er schönی Park, خطی Park بله من دسم او schönی Park و رگاکت چول دکم که اوانی پیش سرم بندرسن Durch Ausweichen auf den Seitenstreifen. Beim Lehrer Pius das Screenshot kam. Zum Lehrer kriegt die Parkenstreifen und Seitenstreifen. Fachi Awanes hier. Immer die San Ragakam an der Kirche Noah. Aber Chatina Rast. Der Chatina Rast kam an Brügge Brüggea. Boja kriegt die Seere Kederlese. Immer Lehrer da Behewashi da Ruin. Lau Halata da immer Lehrer. شونی آوا بو پارک من هیا بو خلاف میکش آوا آوا یا او شنانه من هیا که بو پارک دابین کراون
ئەوە نێوان نێوان دانراوە بە نێوانی هەرچەند کیلومتر دانراوە. لەو کاتەدا کە من هێدی دەدەڕۆم دەتوانم یەکەم دانە ئەو دێن پاکن شتریفن. دێمە ئەو نێوەوە سایرەکان بێم بڕۆن و جام دێمە دەرێ بەردەوام دەبم لە ڕۆیشتن. ئەو فتێ زایتن شتریفن بەڵام فەرقی هەیە پرسیارێکی ئاوامان بووە زایتن شتریفن لێرە ئەو زیاتر پانابێتەوە بسکرین شاتێکی دەکەم. Seitenstreifen immer leerer. Raga kann man her. Chetina rast man her. Balam, loch raga schoa immer chetiki. Burga burga ne chetiki boschio man her. Ketschola, bagisch die Pserike au man bo, nusibuki era. Izaza hee bo siba karbe. Nusibui bo derchun abed bakarnaya. Nusibi bo per kerden balle bakarde. و لە جێیەکیش نوسیبووی بۆ ئەو سەیارانەی کە ناتوانن بە خێرایی بڕۆن. دیارە من دەتوانم ئێرش بەکار بێنم کاتێککە سەیارەکەم ناتوانێت خێرا بڕات. کەواتە زایتن شتریفن هەڵتە بوختیش تەقریبن حاڵەتی ئەو پاک شتریفنی هەیە. هەڵتن و پاکن تەقریبن یەکمانەیان هەیە بەڵام هەڵتن بۆ مدەیەکی کاتیە، ینی تۆ ناتوانین لێ پارکی کێو سەیارەکەت بە زێبێڵی، بەڵام پاک شتریفن ئەو حاڵەتیان هەیە کە تۆ شوێنی پارککردنە. پارککردن و هەڵتن سنووردارە بۆ 3 دەقە بۆ 5 دەقە ڕێگە پێدراوە. Was müssen Sie beim Überholen hinsichtlich des Abstandes beachten? دەڵێ لە کاتی دەرچووندا ئێوە دەبێ پێویستەکە زۆر پێویستە چی پێویستە ئاگادار بن سەبارەت بە ئاپشتاند بە نێوانەکان. دەرێمە بەشەمان تازە دەست پێ کردووە وشەی نوێمان دێتە بەرچاو، بەڵام هەرچی دەچینە پێشێ وردە وردە وشە نوێکان دەناسین و پێویست بۆ هەموو شەرحە ناکە. کەواتە لە سەرەتای هەر بەشێدا بەهۆی وشەی نوەوە ئێمە ئەو حاڵەتەمان توش دەبێت کە مەجبورین زیاتر لەسەر پرسیارەکان قسە بکەین. Was müssen Sie beim Überholen hinsichtlich des Abstands beachten? Da kati der chunda immer dabei, so pevista agadari zibin legal nevane kaman. Einen ausreichenden Seitenabstand zu anderen Verkehrsteilnehmern einhalten. Ausreichend warte ter pevi gunzau Seitenabstand ich kutem de beta. نێوانی خۆمان لەگەڵ لای ڕاستمان زیت ناپشتاند چۆ ئەندەڕن فەکێستایل نیمەئین هەڵتن دەڵێ زیت ناپشتاندێکی تێر لەگەڵ وەسایەتەکانی دیکە بەشداربووەکانی دیکەی ترافیکی ئاین هەڵتن بکەین ئاین هەڵتن وەتە ڕاگرتن بەڵێ ڕاستە ئاینن ئاوسڕایشن زیکەهایتسابشتاند فۆ ئەلم چۆ پەرزۆنن ئاین هەڵتن ئەگەر لە کاتی دەرچووندا ئێمە لای ڕاستمانەوە بە شەریلەیە Nusiveti besonders eine ausreichende Sicherheitsabstand vor allem beteibet zu Personen einhalten. Kavate agere mele ragaek da roinu. Screenshot ta modisan. Agere u screenshot ane tam pevizniya le kamenta kam bunu sanidi min naikim. Harba qsa agar tawawa min ba qsa teparlam. Agar le kati dertsuna kada min dira da mebim dertsam. Ausscheren bekam, aha, ausscheren, hat mir Scharat die Zappenpäcker, ausscheren da kam, duai einscheren da kam. Weil am Lehrer dann Neferikile, Kassekile. Lehrer dann beteibet dabei, abstandlich ist ja verragend, zu Cherikim le Insante, pardon. Aber drüster, le Koteida, zu mehr spürigen Fahrzeugen, größeren Sicherheitsabstand einhalten, als zu einspürigen. مێشپوریگن فاتسۆیگن ئەو وەسایلانن کە زۆر پانوبەرینن لەگەڵ ئەوانە ئێمە دەبێ گرۆیسەرم زایتن ئاپشتاندێکی زیاتر ئاینهاڵتن ئالس چو ئاینشپۆڕیگن لە چا ئەوانەی کە لە یەکسایدن یەکلایەنن. من لێرەدا باوەڕ ناکەم کە پێویست بێ مێشپۆڕیش بارە لەو سەیارە مەزنانن کە دوو تایە و چوار تایە و هەشت تایە و ئەوانن ئارچی مەزنتر بن.
پێویست نییە لەگەڵ ئەوان ئێمە زیکایتسابشتندێکی تایبەت ڕابگرین. بەڵێ ئەگەر پاسکیل با یان ماتۆر با یان کەس باە ئەو دەم پێویستەکە بەزۆندەس گۆسن زیکایت ئاپشتان ڕابگرین، بەڵام ئێمەکە لە پەنە کامیونەکە ڕەتبین ئەو زیکایتس ئاپشتندێکی پێویستە ڕادەگرین، بەزۆندەس گۆس ڕناگرین، کەواتە یەک و دوو دروستە لێرەدا. مەیەش شپۆغێک عبارەت لەو کوتم ئەو، ئەها و سارانی کە بۆ نمونە شش تایان هەیە، هەشت تایان هەیەیان نازان تا هەشدە تایەیان پێدەڵن چن، ئەوانە پێیان دەڵن مێیە شپۆغێک. پێویست نە لەوان ئێمە نێوانی تایبەت زۆر ڕابگرین. ڤۆغان کۆنزی ئەیەکەنن داس ئاینە پفێردە کاوچ پفێردە کاوچ دەبێتە کالیسکە دی فاڕیشتونگ ئەندەن مەشتە کاتێکە فاڕیشتونگ واتە ڕاستە و ڕاستی ڕێگاکەی بگۆڕێ، یعنی چۆن دەتوانین بزانین ئەم ئاوس شتێکن دەس ئامس دەس کاوچاس بە تەکاندانی دەستی ئەو کەسێکی کالیسکەکە داهاژێ، بەڵێ ئەوان چون ئیشارەتیان نییە دەست وەکو پاسکیل سواروشت ئەوانش بە دەست ئیشارەت دەکەن کە دەیان هەوێ دەربچن. ئەم ئاینگە شالتەتم بلینکە ئەگەر ئاماژەی هەبێ ئیشارەتی پێوە بێ بە پێکرانی ئیشارەتەکەیدا دەزانین. جوابی دواتر ئەندێ ئاوس گشتلتن ڤینکا کێلە، ڤینکا کێلەش لە وشانەیە، ڤینکا کێلە ئەها پۆلیس شت تابلۆیەکیان بەدەستەوەیە، لایەکی سوورە شتۆپی لەسەر نووسراوە، لایەکیشی سەوزا بەدەستیانەوەی بەردەوام ئەوی پێدەکەن. ئەو کالیسکە سایەخی کالیسکەکان ئەوانی شتێکی ئاوایان بەدەستەوەیە، ئاینەن بۆ ئاماژە پێکردن بۆ گۆڕینی ڕێگاروشنەکەیان بەکاری دێنن. ئەوە دەڵێ بە بەکارهێنانی ئەوانە ئاوس کەشتلتن ڤینکا کێلە. ڤینکا کێلە کوتم دەبێتە ئەو حاڵەتی لە دوای داگوگڵی دەکەم ئەو شتێکە پۆلیس شت بەدەستیان مرور شت بەدەستیانەوەیە لەسەر ڕێگا تەکانی دەدەن. ئەوان شتێکی بۆ شێوەیان پێە لە ڤیدیۆی داهاتوودا من بۆ ڤینکا کێلە ڕەسمێک دەبینمەوە نیشانتان دەدەم. زی مۆیختن ئاینە پفێردە کاوچە ئەوف ئاینە لاندشتراسە ئوبەهۆڵن. ئێوە دەتانێەوە پێش کالیسکەیەک لە لاندشتراسە ڕێگایەکی فەڕع بۆ پێش کالیسکەیە بکەون دەرچوونی لێ بکەن. وی فەهالتن زیزیش ڕەوشی ئێوە چۆنە دەبێت چۆن بێ؟ ئیش ئوبەهۆڵە میت مۆگلیخت ڤێنیش لێم لێم هاتوو دەنگە دەنگ بە دەنگە دەنگێکی کەمەوە، بەڵێ لەبەرەوەیکە ئەگەر حەسبێک ئەوە گەڕانەکەوتوشی مشکلە نەبێت. گۆسەغم زایتن ئاپشتاند، زایتن ئاپشتاندێک یان نێوانێ لەگەڵ ڕاست ئیدیمە هەر دەڵم زایتن ئاپشتاند لە بوولا گۆسم زایتن ئاپشتاند بەڵێ دەبێت پێویستە لەبەر حەسبە لەبەر ئەوەی ئاژەڵە هەیە. مۆتۆ دغێت ساڵ، مۆتۆ دغێت ساڵ واتە سورانەوەی مەکینەی سەیارەکەمان، ئەوە غەڵەتە چنەوە دەبێتە هۆی دەنگە دەنگەوە، هۆی دەنگەکە لەوانەیە حەسبەکە پێی ترسێت کەواتە ئەوە ناکەین. بەڵام وێنیش لێم دروستە، گۆسم زایت ناپشتان ئەویش دروستە. زیمۆشتن ئاینە پفێردە کاوچە ئاف ئاینە لاندشتراسە ئوبەهۆڵن بزە ئاینی پرسیارە تەخریبەن وی فەهالتن زیزیش ئێوە چ دەکەن یا ڕەوشی ئێوە دەبێت چۆن بێ؟ ئیش ئاختە ئاوف هەند سایخن چۆم ئاپیگن دەس کاوچاس. کاوچاس ئەو کەسێکی کاوچەکە یان کالیسکەکە لێ دەخورێ، سایەخی کالیسکە. دەڵێ ئەگەم لە ئەلامەتەکانی دەستی ئەو دەبێ بۆ سورانەوە، بەڵێ ڕاستە. ئیش هەڵتە ئاینن مۆگلیخت گەڕنگەڕم زایتن ئاپشتاند ئاین، دەڵێ من نێوانێکی زایتن ئاپشتاندێکی کەمتر ڕادەگرم، ئەوە غەڵەتە. ئێمە دەبێت زایتن ئاپشتاند گۆسەغم زایتن ئاپشتاند، زایتن ئاپشتاندێکی زیاتر ڕابگرین نە کەمتر. ئیش هەڵتە ئاینن ئاوس ڕایخندە ئاپشتاند بایم ویدا ئاین شێغن ئاین، دەڵێ ئاین شێغن هاتنەوە ژوورێ، ویدا ئاین شێغن دووبارە هاتنەوە ژوورێ. دەڵێ من نێوانێکی ئاوس ڕایخن تێر، نێوانێکی تێر ڕادەگرم لەگەڵ لە هاوکات لەگەڵ هاتنەوە ژووری لەگەڵ ئاین شێغن.
Dolle Oraster. Welchen Seitenabstand müssen Sie beim Überholen von Fußgängern und Radfahrern einhalten? Dolle Kati Derchunla, Piaso, Paskil, der Bezinnewanik dann, der Bezinnewanik Ragren, Jeku Newmeter, Belanike Modebema, Newan man Belegalawana, Kapitanin Leanderpzin. Du Meter, wo? Ach so, man haben ihm nachher noch beboren. Außerorts, in Lederowischar, mindestens 2 Meter, Leberowike Lederowischar im Achereiman Seatra, die Samen Pelemker, Seitenabstand anhalten. Innerorts, warte Lenauschar, kein Jekuniumeter, Lenauschar, Jekuniumeter, Lederowischar, 2 Meter, Kavata, Herr Kendrusta. Da will er wurden nachher. من هستم کرکاتی ویدیو که من به حد زور بود توشی پله بوم ایوه هیوادارم لکاتی تحقیق نو توشی پله نبین تصویر یکا سراولیجی یکا 2 پاسکیلیش در برانبر ما لکوتایش در رگا که خوار بوتا و برو راست اگری اوه یکا گیگن فکیه سر حال داله نکاو واس موسن زی این دیزه سیتواتسیون بایم اوبهولن در رادفاقه باختن کاتی در چون لپاسکیل سواره کن لو روشدا لو هلو مرزدا يو دي باقا داري تسمن aufgrund der Steigung pendeln die Radfahrer pendeln واتا لار لار کردن يعني برو راست و برو تسبون لوانه چون برو سره دارون نسيتي aufgrund بهوي der Steigung بهوي سر اوليجي در لره دا پاسکل سوار توزه بلاي تسبو توزه بلاي راز دادور على بروي که سر کوتنكي بو بسيط بيتوا Weil man da beachten kann, agadari erhoben. Ich muss mit mindestens 1 Meter Seitenabstand überholen. Da lebeleini kemo bemitrig Abstand be überholen kann. Na, jekuniu meter. Le pseri peschubuman. Erisch inner Orte. Immer tabloide bininka. Cheriken waridi, cheriken dachili. Wilster da bin. Schöne Awadani. Inner Orts. Außer Orts nie. Ja, warte, jeku sevdrusta. Seriera, du Ateriani, welches Fahrzeug muss warten, alle Kamane, was seit Pivista Bursten, wenn eine Baustelle die halbe Fahrbahn blockiert? Katjaka Baustelle, Binasaziek, Niveragaki Blockerdo, Kapatkerdo. Das Fahrzeug, auf dessen Seite die Baustelle ist. Au Serika, Baustelle Kellesar Ragai Awa, Lesser Saidi Awa, Bale. کاتی بو نمونه او باوشتیلی لسر سایدی منا من پیویسته راوستم چون در چون لباوشتیلی که وکو در چون لسیاری من دویبت من سایدی لی چپ موا بو ایکی لباوشتیلی که در باز بوم که واتا من دبی بوستم دس فاتسویگ اوف در فراین فابان هلفته فابان هلفته واتا نیوی رگا دل او سیاری که لنیوی آزادی رگا که نه یعنی او اجازه هي برا چون رگه او نجیره و اما دست کلینه غز فاتسوی اصلا هیچ معنی نیه دلا همیشه او سیاره ای که بزرگتره نه ناقی بسر او نیه و تنیا یک درسته پر سیاری کتای من با او ویدیوی ویدیو یکا لخیابان اکی تنگ داروین پیاسه لست چپو لراسته یا لیره مافی درچون بمنه اما جی مافی درچونم دی لیره من دم هوه بروم رگه که زور تنگ ده بیتا و پاسکیل یکیش برانبر ده و هر وحا پیاده یکیش لسر پیاسه رو یکی ها لیره دا من ده به بوستم تا پاسکیل که راد به این زمین ده توانم بردوان بم لیه خوری نکم ایره همان حالتی یو سپرسیاری پیشوه یا بلان باوشتره رگه امنی نگرتو سیاره رگه امنی نگرتو اویش عینیشتا وک بلین اما بزی او سیارانه لیره باوشتره هیا منم که ده براوستم چون سایدی منه که قپاد بوا Wie verhalten Sie sich richtig? Gleichmäßig weiterfahren, Rlata. Geschwindigkeit beibehalten, gleichmäßig weiterfahren oder ohne anderes weiterfahren. Aber eine schöne da Rlata. Mit mäßiger Geschwindigkeit weiterfahren, dieser Rlata, weiterfahren, weil der Seitenabstand zum Radfahrer sehr gering ist. دلبه به خیرایی که گنجا و ویتا فاغم کهین بردوام می نروشن ویل ده زیتن ابشتان سم رادفاغا زی گرنگ است
der Gersor kommen, wo wir weiterfahren können. Warten, weil der Seitenabstand zum Radfahrer sonst zu gering ist. Dale, Preseri Sere Dale, men Hewaj le Buchram, Jan Bacherei, ki Gunzao le Buchram, le Berweka, Seitenabstand, legal Pascal Suareke, Kama, sehr gering sogar noch Siveti, Zorzor Kama, Kawata Zorzor Kama, men debe Buastum ta Auderpsiani, Preseri Kotai, weil der Seitenabstand zum Radfahrer sonst zu gering ist. Sabr kam dana او نیوانه بو پاسکل سواره که زور کم ده بتوا اوش پرسیاری آخر بو ویدیو حتی ویدیو